باس لە قۆناغی ڕواڵی و قۆناغی هەرزەکاریەکەین بە شێوازێکی گشتی. زۆر گرنگە خێزانەکان، دایک و باوکە ئازیزەکان زانیاریکی زۆر باشیان هەبێت لەسەر شێوازی مامەڵەکردن لە قۆناغی ڕواڵیە، چونکە ڕەنگە زۆر کات کۆمەڵێک گۆڕانکاری هەیە کە بەسەر ئەو هەرزەکارەیە بەسەر ئەو ڕواڵەیە ڕۆیە، گرنگە کە ئێمەی دایک و باوک زانیاریمان هەبێت و هەرزەکارەکانمان ڕواڵەکانمان هۆشیار کەینەوە لەو نێوەندەیە و هەروەها شێوازی مامەڵەکردن و هەڵسوکەوتیش لەو کاتانەیە لەو تەمەنانەیە پێویستی بە شێوازێکی تر و مامەڵەیەکی ترە بۆ ئەوی کە بزانین ئێمە چۆن و بە چ شێوازێک مامەڵە لەگەڵ ڕواڵەکانمان بکەین لەگەڵ هەرزەکارەکانمان بکەین ڕەنگە زۆر کات ئەو بابەتانەی کە لە لای ئەوان ڕاستە بەڵام خۆی لە واقیع و لە ڕاستیا بابەتەکە وا نەبێت ئێمە چۆن بتوانین ئەو بابەتانەیان لا ڕاست کەینەوە بڵێین کە ئەمە بەو شێوازە نییە و ئەمە شێوازە دروستەکەیەتی ئەمانە و کۆمەڵێک بابەتی تر گفتوگۆکەین لەگەڵ زۆر بەڕێز هۆشەنگ عەبدوڵا کە بەڕێزیان توێژەری کۆمەڵایەتین ئێستا بە شێوازێکی ڕاستەوخۆ لە ستۆدیۆکانمان لە هەولێری ئازیزەوە لەگەڵمان. کاک هۆشەنگ سڵاو لێبێ و بەیانی و باش بێت. دەستپێکی گفتوگۆکانمان با سەرەتا پێناسەیەک بۆ قۆناغی ڕواڵی یاخود هەرزەکاری بکەین. با بزانین چ تەمەنێک دانرێت یاخود چ قۆناغێک پێی ئەوترێت قۆناغی ڕواڵی و هەرزەکاری. سڵاو لێبێ کاک هۆشەنگ. سڵاو لە ئێوە و لە بینەرانی کوردساتیش باش. من هۆشەنگ عەبدوڵا توێژەری دەروونیم واتە کۆمەڵایەتی نیم. بەداخەوە وا نووسرابوو ئەگەر لای ئێمە. بەگشتی بە بەڵێ ئەگەر بەگشتی باس بکەین مرۆڤ هەر لە سەرەتای دروستبوونیەوە بە کۆمەڵێک قۆناغی گەشەکردندا تێدەپەڕێتن یەک لەوانە ئەگەر باس بکەین قۆناغی مەسەلەن پێش لە دایک بوونە ئەو نۆ مانگەکەیە دوای ئەوە دێتە قۆناغی منداڵی لە دوای قۆناغی منداڵی قۆناغی هەرزەکاری دەست پێ دەکاتن، لە دوای قۆناغی هەرزەکاری دەتوانین بڵێین قۆناغی گەنجێتی و لاوێتی دەست پێ دەکاتن، دوای ئەوە هەتاوەکو قۆناغی کامڵبوون و قۆناغی بەساڵاچوون. ئەگەر بە گشتی باسی قۆناغی هەرزەکاری بکەین دەبینین ئەو قۆناغە زۆربەی توێژەران و لێکۆڵەرەوان مەسەلەن ڕێی جیاوازی لەسەر هەیە، بەڵام بە گشتی دەتوانین بڵێین لە دوای تەمەنی یانزە دوانزە ساڵی تاوەکو 20 و 21 ساڵی ئەو قۆناغە بە قۆناغی هەرزەکاری دادەنرێتن. زۆر بەڵێ باشە. زۆر باشە کەواتە کاک هۆشەنگ بەڕای بەڕێزتان ئەم تەمەنە لە ژینگەیەکەوە بۆ ژینگەیەکی تر ئەگەری هەیە گۆڕانکاری بەسەرا بێت؟ بەڵێ بێگومان قۆناغی هەرزەکاری قۆناغێکی زۆر هەستیار و حەساسە لەلای گەنج و لەلای ئەو هەرزەکارانە قۆناغی ئەو قۆناغانە مەسەلەن دەتوانین بڵێین ئەگەر پۆڵێنی بکەین قۆناغی هەرزەکاری دەتوانین بڵێین لە دوای قۆناغ لە دوای باڵغ بوونەوە دەست پێ دەکاتن واتە تاک دوا ئەوەی کەوا باڵغ دەبێتن قۆناغی هەرزەکاری دەست پێ دەکاتن واتە باڵغ بوون سەرەتایەکە بۆ چوونە ناو قۆناغی هەرزەکاری بێگومان لە ژینگەیەکەوە بۆ ژینگەیەکی تر جیاوازە، لە کۆمەڵگایەکەوە بۆ کۆمەڵگایەکی تر جیاوازە و تەنانەت لە کەشوهەوایەکەوە لە بۆ کەشوهەوایەکی تر جیاوازە. ئەگەر ئێمە باسی بکەین قۆناغی هەرزەکاری، قۆناغی هەرزەکاریش سێ ئاستی هەیە، دەتوانین بڵێین مەسەلەن قۆناغی سەرەتایی، قۆناغی ناوەندی، قۆناغی کۆتایی. قۆناغی سەرەتایی لە یانزە هەتاوەکو 14 ساڵی دەست پێدەکاتن، ئەوەش کە گۆڕانکارە بایلۆژییەکان زۆر زۆر بە خێرایی گەشە دەکەن. دوای ئەوە قۆناغی 14 ساڵی تاوەکو 18 ساڵییە کە گۆڕانکارە بایلۆژییەکان دەتوانین بڵێین تەواو پێگەیشتوونە. لە دوای ئەوە قۆناغی 18 ساڵی تاوەکو 21 ساڵی ئەوە کۆتا قۆناغە کەوا ئەو کەسە دەتوانین بڵێین کەسێکە تەواو پێگەیشتووە و و لە دوا قۆناغەکانی هەرزەکاریدایە. زۆر بێگومان باشە. ئەگەر باسی بکەین جیاوازی هەیە لە نێوان ڕەگەزی نێر و مێشدا. چۆن بەڵێ. ئێمە باسمان کرد ژینگە کاریگەری هەیە، ئەو ناوچانە کاریگەریان هەیە، بێگومان قۆناغی هەرزەکاری لە نێوان ڕەگەزی نێر و مێشدا جیاوازیان هەیە، واتە زیاتر لە ڕەگەزی مێ زووتر داخلی ناو قۆناغی هەرزەکاری دەبیتن. چۆن ئێمە بزانین کەسێک مەسەلەن داخلی قۆناغی هەرزەکاری بووە، بێگومان کۆمەڵێک گۆڕانکاری هەیە لەلای ئەو تاکە دروست دەبێتن، بۆ نموونە لەلایەن لەلای مەسەلەن ڕەگەزێکی کوڕ دەبینین کۆمەڵێک گۆڕانکاری لە جەستەی دروست دەبێتن، لەبەرئەوەی ئەو قۆناغە باسمان کرد زۆر بە خێرایی گەشە دەکاتن، مەسەلەن ڕیش و سمێڵی دێتن، لەوانەیە مەسەلەن خۆی دەناسێتن، هەندێک خەوی خۆش دەبینیتن، شەیتانی دەبێتن بە مانایەکی تر، ئەمانە لەلای کوڕان، لەلای ئافرەتانەوە مەسەلەن تەمەشا دەکەین مەسەلەن کۆمەڵێک گۆڕانکاری بایلۆژی لەلایانی ڕوودەداتن، وەکو مەسەلەن داخلی ناو سوڕی مانگانە دەبێنێتن، خوێن دەبینێ، جگە لەوە هەست بە بەرزبوونەوەی سینگیان دەکەن، ئەمانە هەمووی وا لە تاک دەکاتن کەوا بۆ نموونە بزانێ کەوا داخلی قۆناغی هەرزەکاری بووە، زۆر دەتوانین بڵێین ئەوە باشە نیشانەکان بوون. کەواتە با باسێکی ئەوە بکەین پێش ئەوەی کە ئەم کەسە بچێتە قۆناغی هەرزەکاریەوە لە قۆناغی مناڵیا تا چەند گرنگە خێزان بە شێوازێکی زۆر تەندروستانە پەروەردەی کا کە بتوانێت کە گەیشتەوە قۆناغە کۆمەڵی لەو گۆڕانکاریانەی کە تۆ باست کرد هەم لە لای کوڕان و هەم لە لای کچانیش ئەبێتە پرسیار ئەم پرسیارانە نەشارێتەوە بێتە نامۆ بتوانێت پرسیار بکات بتوانێت لە دایک و باوکەکەی بپرسێت چ کوڕە لە باوکەکەی بپرسێت چ کچە لە دایکەکەی بپرسێ یاخود لە خوشکە گەورەکەی بپرسێ کەواتە ئامادەکاری خێزان پێش ئەوی بچێتە تەمەتی هەرزەکاریەوە تا چەند گرنگە بۆی ئەو کاس ئەو کەسەی کە لە تەمەنی هەرزەکاریە شتەکان نامۆ نەبێ بەرامبەری. بێگومان ئەوە یەک لە خاڵە سەرەکی و مهیمەکانە کەوا ئەرکی دایک و باوکە پێش ئەوەی مناڵەکانیان داخلی قۆناغی هەرزەکاری بێت واتە لە تەمەنی منداڵی پێویستە ئەو هۆشیاریان هەبێتن هەم دایکەکە هەم باوکەکە بەتایبەتی بۆ نمونە لە هەردووک ڕەگەزەکە بۆ نمونە کاتێک کە تۆ کچێکت هەیە لە تەمەنی منداڵیدایە یەعنی ئامادەکاری دەکات بۆ ئەوەی داخلی قۆناغی هەرزەکاری بێت پێویستە لەسەر دایکەکە مەسەلەن ئەو هۆشیاریەی بداتێ، کۆمەڵێک گۆڕانکاری لەو لەو منداڵە ڕوودەداتن کاتێک کە دەگاتە قۆناغی هەرزەکاری، دایک دەبێ ئەو هۆشیاریەی هەبێتن پێش ئەوەی ئەو منداڵە داخلی قۆناغی هەرزەکاری بێتن دەبێت ئەو دایکە ئەو ڕێنمایانە بداتە منداڵەکەی و بابەتەکانی لە بۆ شی بکاتەوە زۆر بە جوانی و بە زمانێک تێی بگەیەنێتن کە زمانێک بێ ئەو منداڵە لێی تێبگاتن یانی ئەو گۆڕانکارانەی کە لە جسمی ڕوودەداتن لە ڕووی بایلۆژی و لە ڕووی جەستەییەوە دەبێت دایکەکە لەوە ڕوونکاتەوە بە هەمان شێوە کاتێک کە مناڵەکە کوڕ بوو باوکەکەی دەبێت لەگەڵی دابنیشێتن پێی بڵێتن چونکە ئەوە دەتوانین پێی بڵێین قۆناغی ئامادەکردن ئەوە خاڵێکی زۆر زۆر مهیمە کە دایک و باوکان جگە لەوە کە دایک و باوک ئەو ڕێنمایان داتێ و لە قوتابخانەش یانی ئەو بەتایبەتی ئەو قوتابخانانەی کەوا توێژەری کۆمەڵایەتی و دەروونیان هەیە دەبێت ڕێنمایی بدرێتە ئەو منداڵانە کاتێک کە داخلی قۆناغی هەرزەکاری دەبین زۆر جار ئێمە گوێمان لێ بووە دەبینین لە هاوڕێ توێژەرەکانمان بەتایبەتی ئافرەتەکان کە لە قوتابخانەیەکی مەسەلەن مناڵان یان لە قوتابخانەیەکی کچان مەسەلەن دەوامیان کردووە بەداخەوە یانی جاری وایە دەڵێ منداڵەکە هاتووە هاتووتە لامان لە ئیدارە وەکو ئەوە دەگریێتن داوا دەکات مەسەلەن کۆمەڵی گۆڕانکاری ڕوویداوە لەوانەیە خوێنی بینیوە نازانێ ئەو منداڵە لەبەرئەوەی دایکی هیچ هۆشیارێکی نەبووە و پێشتر ئامادەکاریان نەکردووە مەسەلەن ڕێنماییان نەداوەتێ کاتێک کە دەبێتە یانزە ساڵ دوانزە ساڵ ئەو گۆڕانکارانە بەسەردا دێتن چونکە بێگومان ئەو گۆڕانکارانە زۆر بە خێرایی ڕوودەداتن یەعنی ئەگەر تەمەشا بکەین قۆناغی هەرزەکاری بۆیە دەڵێین قۆناغێکی هەستیار و حەساسە لەبەر ئەوە دەبێت زۆر بە هۆشیارانە زۆر بە هەستیارانە مامەڵەشی لەگەڵ بکرێتن باشە ئەوەی کەواتە کە کاک جەنابت هۆشەنگ باسی زۆر کرد جار ئەوە ئەمەی زۆر کە زۆر بەڕێزت گرینگە کە ئاماژەی لەناو پێوەی خێزانەکان ئەو شتە بکرێتن. ئەمەی کە تۆ ئاماژەی پێی بۆ خێزانەکە بێ کە ئاستی ڕۆشنبیریان ئاستێکی باش بێت و دایک و باوکەکە تێگەن کە مناڵەکانیان چۆن تێبگەیەنن بەڵام ئەگەر خێزانێک مناڵێکی زۆرتریان هەبێت و ئەو ئاستەشیان نەبێ بە شێوەیەکی باش ئەم مناڵەش ئەم شتانە هەر بە نامۆیی لای بمێنێتەوە چ ڕێگەیە بگرێتە بەر؟ پرسکردنە یاخود چی بکات بۆ ئەوەی کە لە هەرزەکاریا مناڵەکەی تووشی گرفت نەبێت؟ بێگومان ڕاستە یانی ئەمە کە باس دەکەین لەوانەیە عایلەیەک بۆ نموونە بەڵێ لەوانەیە خێزانێک ئەگەر هۆشیاریان هەبێتن وەکو ئەوەی بەڕێزت باست کرد لەوانەیە لە لای وان ئاسان دەبێتن بەڵام گرفتەکە لێرەوەیە ئەگەر بێت و دایک و باوکەکە ئەو هۆشیاریان نەبێتن لێرە کێشەکە ئەوەیە چونکە دایک و باوکەکەش بێگومان پێشتر بەو قۆناغەدا تێپەڕیون لەوانەیە وەکو پێویستە هۆشیاریان نەبێتن لێرەدا ڕۆڵی قوتابخانە لەبەرئەوەی دەڵێن قوتابخانە ماڵی دووەمی قوتابییە لێرەدا ڕۆڵی قوتابخانە دەور دەبینێتن جگە لەوە یان کەسانی دەوروبەری یانی هیچ عەیبەیەک نیە بۆ نمونە ئەگەر دایک و باوکێک مەسەلەن هۆشیار نەبن دەتوانن پرسیار بکەن یان مناڵەکە لەوانەیە پرسیار بکاتن بەڵام ئەوەی کە باست کرد ڕۆڵی قوتابخانەیە بەڵام جاری وا هەیە بەداخەوە لە قوتابخانەکانیش لەوانەیە ئەو شتە نەکرێتن چونکە بەڕاستی هیچ شتێک نییە مەسەلەن بۆ نمونە توێژەرانی کۆمەڵایەتی و دەروونی لە قوتابخانەکان لەوانەیە وەکو پێویستە من ئاگاداری بەشێکی زۆریانم لەوانەیە نەزانن ئەرک و مافی خۆشیان چە لێوەندەرەکان نازانن مەسەلەن پێویستە چی بکرێتن بەڵام ئەوە لێرە زۆر زۆر زەرورە لێرە لەلایەن وەزارەتی پەروەردەوە چونکە ئێمە باس دەکەین مەسەلەن هەموو خێزانێک وەکو یەک نییە ئاستی هۆشیاریان وەکو یەک نییە لەوانەیە زۆر زۆر جیاواز بن بۆیە لێرە کێشەکە لێرە سەرهەڵداتن ئەو منداڵە کاتێک کە داخیلی قۆناغی هەرزەکاری دەبێتن ئەگەر بێت و هۆشیاری نەبێتن لەوانەیە تووشی کۆمەڵێک مەسەلەن بەرکەوتە دەبێتن لەوانەیە لایەنی دەروونی بە تەواوی تێک دەچیتن ئەگەر بێینە سەر هۆکارەکان هۆکارەکان زۆرن یانی وا دەکاتن کە ئەو منداڵە مەسەلەن تووشی گرێی دەروونی دەبێتن لەوانەیە کۆمەڵێک گۆڕانکاری هەیە لە ڕووی عەقلیەوە لە ڕووی جەستەییەوە لە ڕووی سۆزیەوە لە ڕووی کۆمەڵایەتیەوە ڕووبەڕووی دەبێتەوە. بۆیە یانی ئەوە کێشەکی زۆر یانی گەورەیە گەر دایک و باوک ئەو هۆشیاریان نەبێ نەدەنە منداڵەکان تەنانەت تاکە ڕێگا مەسەلەن قوتابخانەیە جگە لەوە ئەو ڕاگەیاندنانەی social media کە ئەوانەی چکە ڕاستە. بەشێکی زۆری هەرزەکارەکان یان تەمەنی منداڵیش دەتوانین بڵێین متابەعەی ئەو شتانە دەکەین دەتوانین لەو ڕێیەوە هۆشیاریان بکەینەوە چونکە ناکرێت تۆ بۆ نموونە بڵێی وەڵا من هەموو ماڵێک توێژەری کۆمەڵایەتی ئەبێ سەردانی بکاتن ڕاستە. هۆشیاریان بداتێن نا ئەوە ئەرکی دایک و باوکە دایک و باوک بە دەرەجە یەک دوای ئەوە قوتابخانە. زۆر باشە کاک هۆشەنگ ڕەنگە زۆر کات کە هەرزەکارێک لە نێو خێزانەکانە یاخۆ ڕواڵێک لە نێو خێزانەکانا بێت زۆر زوو زوو پێی بوترێتەوە تۆ ڕواڵی تۆ هەرزەکاری نابێ ئەمە بکەی خۆ تۆ مناڵ نی تۆ ئێستا گەورە بووی پێچەوانەی ئەوەش کارێک ئەکات کە بۆ نمونە ڕەنگە زۆر کاتی تەمەنی خۆی نەبێ ئەڵێ تۆ هێشتا مناڵ بووی تۆ بۆچی واکی یاخود بڵێ تۆ هێشتا تاو گەورە بووی خۆ تەمەنی مناڵون یعنی بە جۆرێ لە جۆرەکان سەرمان لە هەرزەکارەکان سەرمان لە ڕواڵەکان تێگیا وامان نەکردووە کە لە تەمەنی هەرزەکاری خۆیانا بژین ئەمە پەیوەندی بە چیەوە هەیە بەڕای تۆ؟ بێگومان ئەوە دەگەڕێتەوە سەر ئاستی هۆشیاری مەسەلەن ئەو خێزانە. ڕاست دەکەی یانی جاری وا هەیە لێرە لەو کاتەیە هەرزەکار مەسەلەن دەکەوێتە نێو دوو دوو شتەوە بۆ نمونە ئەگەر بە نمونەیەک بێنەوە بۆ ئەوەی شتەکە باشتر ڕوون بێتەوە مەسەلەن دەڵێ هەستە بڕۆ فەڕنی تۆ تەواو گەورە بووی بوو بە پیاو بڕۆ فڕنی مەسەلەن ئەو شتەمان بۆ بێنە منداڵەکە یانی وا هەست دەکات تەواو گەورە بووە بەڵام لە هەمان کاتدا ئەگەر پێت بڵێتن بێنە باوکە سویجەکەم دێ بە سەیارەکە ئەڕۆم بۆ لەوانەیە ئەو کاتە تۆ پێی دەڵێی کاکە جارێ منداڵی هێشتا ماوتە ناکرێ بۆ نمونە لەو کاتە یانی هەرزەکارەکە سەری لێ دەشێوێتن دەڵێ ئێستا ڕاستە. نازانم بۆ نمونە من گەورەم یان مناڵم ئەمە گەورەترین کێشەیە لەناو خێزانەکاندا، لەبەر ئەوە دەبێ ئاستی ڕۆشیاری خێزانەکان بەو دەرەجەیە بێتن کە ئەو منداڵە تێبگەیەنن، چونکە ئەو منداڵە پرسیاری لا دروست دەبێتن، یەعنی لە لایەکەوە خۆی پێ گەورەیە و دەیەوێت سەربەخۆ بێت و مەسەلەن خاوەن کەسایەتێکی تایبەت بە خۆی دەبێتن، حەز دەکات بۆ نموونە جلی تایبەت لەبەر بکات، جلێک بێت تەنسیقی هەبێتن، بۆ نموونە ڕێی ڕێی وەرگیرێتن لەناو خێزانەکەیا، کاتێک زۆر جار ئێمە هەموومان بۆ قۆناغدا تێپەڕیوین یان خوشک و برامان هەیە مەسەلەن کاتێک کە دەڵێن بڕۆن با بچین بۆ سەفرەیەک لەوانەیە تەمەشا دەکەی هەرزەکارەکە خۆی جیا دەکاتەوە لەبەر ڕاستە. چی دەڵێ پرسیان بە من نەکردوە بۆ نمونە بچم بۆ شوێنێک یانی تەمەشا دەکا یانی ئەیەوێ خاوەن قەراری خۆی بێتن یانی خاوەن بڕیاری خۆی بێتن لەناکاو لەو لەو حاڵەتانە جاری واش هەیە مەسەلەن ناشەوێتن یانی دەکەوێتەوە نێوان دوو دوو شتی زۆر ناخۆش لەلایەکەوە دەیەوێت لەگەڵ دایک و باوکی جیا بێتەوە و خاوەن قەراری خۆی بی، لەلایەکیشەوە ناتوانێت بە جیایان بڵێ لەبەرئەوەی دایک و باوکەکە سەرچاوەی ئەمن و ئاسایش و داهاتن لەبۆ ئەو نەوجەوان لەبۆ ئەو هەرزەکارە باشە. یەعنی لێرەڕا سیراعێک لە بەینی دروست دەبێتن بۆیە ئێمە دەڵێین قۆناغێکی هەستیار و قۆناغێکی حەساسە و دەبێت بە هەستیارانە مامەڵەی لەگەڵ بکرێتن. زۆر باشە کاک هۆشەنگ هەر یەک لە ئێمە هەموو تەمەنی ژیانمان خۆش بێ بەڵام ڕەنگە زۆر ڕاستە. کات وامان لێ نەهاتبێ کە حەز بەوە بکەین بچینە نێو تەمەنی هەرزەکاریەوە، نێو تەمەنی ڕواڵیەوە، ئیتر بە هەر هۆکارێک بێت لەناو کۆمەڵگایە بە شێوازێکی ناشرین وامان لێکراوە کە حەزمان لەو تەمەنە نەبێت. بەڕای تۆ چەندە گرنگە ئێمە کارێکی لەو شێوازە بکەین وەکو چۆن هەموو قۆناغێک، هەموو تەمەنێک لە ژیانمانا چێژبەخشە، چێژی لێ بینین، تەمەنی هەرزەکاری و ڕواڵیش بەو شێوازە لێ بکەین لەلای هەرزەکارەکانمان لە نێو خێزانەکەیان نەوەکو بە شێوازێکی لێ بێت وەکو چۆن ئەڵێی گۆشەگیر بێ لە ڕووی نەیە بێتە دەرەوە ئیتر زۆر کات کۆمەڵێک باری دەروونی هەیە کە بەسەر ئەو ڕواڵ و هەرزەکارەشا بێت. بێگومان بێگومان ئەوەی کە جەنابت باست کرد ئەوە زۆر مهمە یعنی هەموو تەمەنێک یعنی چێژێکی تایبەت بە خۆی هەیە بۆ نمونە قۆناغی هەرزەکاری بە تایبەتی لەو قۆناغەدا مەسەلەن منداڵ کۆمەڵێک حەز و ئارەزووی هەیە کۆمەڵێک پێداویستی هەیە مەسەڵەن کۆمەڵێک ئامانجی هەیە حەز دەکات زوو بگات بەو ئامانجانە حەز دەکاتن مەسەلەن هەوڵ دەداتن مەسەلەن هەموو پێداویستەکانی کە مەسەلەن حەزی لێیە بەدەستی بێنێتن پێداویستیەکانی لە بۆ مەسەلەن ئامادە بکرێتن بۆیە دایک و باوک لێرە زۆر زۆر ئەرکیان قورس دەبێتن لەو قۆناغەدا دەبێ وا بکەن منداڵەکانیان هۆشیار بکەنەوە منداڵەکانیان ئارام بکەنەوە بە شێوازێک ئەوەندە بەرکەوتەیان لەگەڵ منداڵەکانیان نەبێتن لەبەر ئەوەی منداڵ لەو کاتەدا کاتێک کە تۆ ئامۆژگاری دەکەی لەو لەو تەمەنە بۆ نمونە پێی ناخۆشە ئامۆژگاری دەکەی لەبەرئەوەی دەڵێت تەواو من گەیشتوومەتە قۆناغێک پێویستم بە ئامۆژگاری تۆ نییە لەوانەیە منداڵ تووشی لادان دەبێتن، تووشی دزی دەبێتن، لەوانەیە. کۆمەڵێک گۆڕانکاری فسیۆلۆژی کە باسمان کرد گلاندە سێکسیەکانیان بە مەسەلەن گەشە دەکاتن وا لێدێتن لەوانەیە تووشی لادانی سێکسی ببێتن بەڵێ. چونکە ئێمە وەکو توێژەرانی کۆمەڵایەتی و دەروونی من وەکو خۆم ڕۆژانە لەگەڵ هەرزەکار ئیش دەکەم مەسەلەن ناو چاکسازیەکان کار دەکەین کۆمەڵێک نەوجەوانمان لەوە دێ کۆمەڵێک هەرزەکارمان لەوە دێتن تەمەشا دەکەین تووشی لادانی زۆر خراپ بووە لە ئەنجامی چیە لە ئەنجامی ئەوەیە کەوا هۆشیاری نەبووە پێشتر لەلایەن دایک و باوکیەوە لەلایەن دەوروبەرەکەیەوە لەلایەن ئەو ژینگەیەی کەوا تێیدا لێی دەژیتن مەسەلەن هیچ زانیاریەکی نیە توشی سراعەکی نەفسی بووە لەلایەن خۆیەوە توشی ناهاوسەنگی دەرونی دەبیتن توشی ئەو لادانانە دەبیتن وا لێ دەکات کە تاوان ئەنجام بداتن دزی بکات درۆ دەکات مەسەلەن شەڕ دەکاتن ئەمانە بەڵێ. هەمووی لە ئەنجامی چیە لە ئەنجامی ئەوەیە کەوا ئەو تاکە هیچ زانیاریەکی نەبووە لەسەر ئەو قۆناغەی خۆی و دەتوانین بڵێین ئەو دایک و باوکانەی کە ئەو جۆرە مناڵانەیان هەیە، چونکە ئێمە بێگومان هەفتانە لەگەڵ دایک و باوکەکانیشیان دادەنیشین، پێیان دەڵێین مەسەلەن ئارامیشیان دەکەینەوە، چونکە زۆربەی کێشەکان جاری وا هەیە مەسەلەن ئێمە کە ڕووبەڕوویان دەبینەوە، بەداخەوە گەورەترین مشکیلەکە دایک و باوکەکانن، لەبەرئەوەی هیچ زانیاریەکیان نەداوە بەو منداڵە، مەسەلەن لەو قۆناغە نەیانزانیوە بە چ شێوازێک مامەڵەی لەگەڵ بکەن، بەردەوام توندوتیژ بوونە لەگەڵی، بەردەوام مەسەلەن سەرزەنشتیان کردووە، وەکو پێویستە مەسەلەن هۆشیاریان نەداوەتێ. یەعنی بەڕاستی منداڵ لەو حاڵەتانە دەکەوێتە ناو بارێکی زۆر زۆر ناخۆشەوە، بارێکی دەروونی و کۆمەڵایەتی زۆر زۆر ناخۆش، بۆیە لەوانەیە هەڵە ئەنجام بداتن، لەوانەیە شت بکاتن، لەوانەیە نەتوانێ چێژ لەو تەمەنەی خۆی وەربگرێتن، چونکە تەمەنێکی هەستیار و حەساسە، یەعنی پێویستە بە هەستیاری و حەساسی مامەڵەی لەگەڵ بکرێتن، بۆیە جاری وایە تاک ڕووبەڕووی کۆمەڵێک شت دەبێتەوە لە زۆر لایەنی باشە دەروونی و کەواتە کۆمەڵایەتی و لە زۆر لایەنی جەستەیی گرنگە و کاک سۆزداریشەوە. هۆشەنگ، خاڵێکی زۆر گرنگیش ئەمە وەکو لە چوارچێوەی خێزانە کە سەرچاوەی پەروەردەیە بۆ منداڵ کە بچێتە تەمەنی هەرزەکاریەوە و بتوانێت تەندروست بێت لەو تەمەنەیا. ئەی ژینگە و کۆمەڵگا؟ زۆر جار ئێمە لە ناو ژینگە و کۆمەڵگەیا لە دەرەوەی چوارچێوەی ماڵە و خێزانە ئەم هەرزەکارە تووشی تانە ئەبێتەوە، ئەم هەرزەکارە تووشی کۆمەڵێک گرفت ئەبێتەوە. کەواتە ژینگە و کۆمەڵگاش تا چەند کاریگەری هەیە لەسەر ئەو لایەنەی هەرزەکاری منداڵ بەتایبەتیش کوڕان و کچانیش بەبێ جیاوازی؟ بێگومان لایەنی ژینگە و لایەنی کۆمەڵگا ئەوە کاریگەری زۆر دەکاتە سەر مەسەلەن هەرزەکار و تەمەنی هەرزەکاری چونکە ئێمە باسمان کرد یانی بۆ نمونە منداڵێک ئەگەر بۆ نمونە لە ژینگەیەکی تەندروست پەروەردە بێتن لەگەڵ مندا هۆکارەکانی جیاوازە لەگەڵ منداڵێک کە لە ژینگەیەکی ناتەندروست پەروەردە بێت یاخود منداڵێک لە کۆمەڵگایەکی داخراو بژیێتن زۆر جیاوازە لەوەی کە لەگەڵ منداڵێکی منداڵێک کە لە کۆمەڵگایەکی کراوەدا ئەمە هۆکارەکانیشیان جیاوازە ئێمە باسمان کرد یعنی ژینگە و کۆمەڵگا کاریگەری زۆر زۆر دەکاتە سەر تەمەنی هەرزەکاری هەتا وەکو زوو داخلبوونی تەمەنی هەرزەکاریش ئێستا گەر تەمەشا بکەین کۆمەڵێک منداڵ لێرە ئەو خاڵە زۆر مهیمە کۆمەڵێک منداڵ لەوانەیە قۆناغی هەرزەکاری ئێمە باسمان کرد لە تەمەنی 11 ساڵیەوە دەست پێ دەکات 11 دوازدەوە دەست پێ دەکاتن تاوەکو تەمەنی 20 21 ساڵی بەڵام هەندێک منداڵمان هەیە قۆناغی هەرزەکاری دوا دەکەوێتن یانی دەکەوێتە دوای تەمەنی سێنزدە لە بۆ 14 ساڵی و بە هەمان شێوە هەندێک منداڵیشمان هەیە زوو دەکەوێتە ناو قۆناغی هەرزەکاری لە دوای نۆ ساڵی و دە ساڵیەوەیە لێرە ڕۆڵی دایک و باوک و کۆمەڵگا زۆر زۆر مهیمە کەوا ئەو هۆشیاریە بدرێتێ تەمەشا دەکا مەسەلەن دەڵێ باوکە لەبەرچی من من سەر و ڕیشم نەهاتووە بەڵام ڕەفیقەکەم یەک تەمەنین ئێمە یەک تەمەنین بەڵام ئەو سەر و ڕیشی هاتووە لەبەر چ منە دەبینی بەردەوام خەریکی خۆیەتی مەسەلەن گوێزان موز لە ڕدێنی دا بۆ ئەوی زوو بێتن زوو گەشە بکاتن یان تەمەشا دەکات لە ڕووی جەستەییەوە هاوڕێیەکەی هاوتەمەنن هاوپۆلن مەسەلەن برادەری ڕەفیقی نزیکی یەکترینە ئەو زۆر خێراتر گەشەی کردووە لەو. ئەمانە هەمووی پێویستی بە ڕێنماییە، پێویستی بە ئیرشاداتە لە لایەن دایک و باوک و لە لایەن کۆمەڵگا و لە لایەن ئەو ژینگەی و ئەو قوتابخانەی کە تێیدا دەژیتن. زۆر باشە کاک هۆشەنگ، کۆمەڵگا تا چەند کاریگەری هەیە لەسەر خۆشەویستکردنی تەمەنی هەرزەکاری؟ زۆربەمان ئەوەمان بەرگوێ کەوتووە زۆر کات هەیە کەسێک بۆ نمونە کارێکی غەڵەتەکا ئەگەر کەسەکە لە تەمەنیشا بێ یانی تەمەنی هەرزەکاری و ڕواڵی تێپەڕانبێ کارێک کە هەڵە بێت ڕاست نەبێت ڕاستەخۆ لەلایەن خەڵکەوە پێ وترێ سەیری کە ئەو کارەی کردووە ئەڵێی لە تەمەنی هەرزەکاریایە خۆ هەرزەکار نییە فڵان کاری کردووە ئەو ئیشەی کردووە یانی ئێمە لەناو کۆمەڵگایە تا چەند کارێکی لەو شێوازەمان کردووە کە خۆمان وا بکەین تەمەنی هەرزەکاری و ڕواڵی لەلای هەرزەکار و ڕواڵەکانمان کە خۆشمان لەو تەمەنەیا بووین خۆشەویست نەکەین. ئەوە زۆر ڕاستە مەسەلەن نمونەیەکی زۆر جوانە بەڕاستی ئێمە لە کۆمەڵگای ئێمە بەداخەوە مەسەلەن ئێمە. وامان کردووە قۆناغی هەرزەکاریمان دەتوانم بڵێم قۆناغەکەمان ناشیرین کردووە لەبەر ئەوەی کاتێک کە کەسێک تاوانێک ئەنجامدا لە تەمەنی گەورەیە بۆ نمونە یەکێک لەو شتانێک کە پێی دەگوترێت سەرزەنش دەکرێتن دەڵێ خۆ تۆ هەرزەکار نی خۆ تۆ وانی یانی ئەو ئەو شتانەی ئەو تەمەنەی بە بیر دێنێتەوە یاخود جاری وایە لەو لەو شوێنە کەسێکی لێیە لەوان لە تەمەنی هەرزەکاریدا بێتن یانی کۆمەڵگە قۆناغی هەرزەکاری وای لێ کردووە مەسەلەن ناشیرینی کردووە لە ناو لە ناو چینی ئەو کەسانەی کەوا لە تەمەنی هەرزەکاری دەژین بۆیە ئێمە هەموو کات باسی لەوە دەکەین کە دەڵێن قۆناغێکی هەستیارە و پێویستە بە هەستیاری مامەڵە لەگەڵ بکرێت بۆ من نمونەیەکی ئاوا هەیە یاخود شتێک دەکات دەڵێ کاکە خۆ تۆ هەرزەکار نی لەبەر چی ئەو شتەت کرد لەبەر چ ئەو تاوانەت ئەنجامدا لەبەر چی ئەو دزیەت کرد وە جاری واش هەیە بەداخەوە مەسەلەن ئێمە کە باس دەکەین قۆناغی هەرزەکاری چونکە ئاگادار بە قۆناغی هەرزەکاری نزیکەی دە ساڵ دەخایەنێتن ڕاستە. ئێمە باسمان کرد یانی بۆ نمونە ئێستا نەوجە تەمەنی هەرزەکاری کەسێک ئەگەر تەمەنی سێنزە ساڵ بێتن تاوانێک ئەنجام بداتن یاخود بۆ نمونە لە کۆڵان شەڕێک بکاتن دایک و باوکەکە پێی دەڵێن تەواو ئەوە تەمەنی منداڵیەتی و هەرزەکارێتی، بەڵام ئەگەر هەمان مناڵێش تریان هەبێت لە تەمەنی 18 و 19 ساڵی شتێک بکاتن ئەڵێن خۆ تۆ تەمەنی خۆ هەرزەکار نی خۆ مناڵ نی ها ڕاستە. نازانێ بۆ دایک و باوکەکە ئەو هۆشیاریەی نیە ئەوەش یەعنی بەرەو کامل بوون دەڕوات بێگومان تەمەنی 18 و 19 ساڵەکەش هەر وەرە ناو تەمەنی هەرزەکاریە یەعنی ئەمە گرینگ گەورەترین مشکلەی کۆمەڵگای ئێمە ئەوەیە هەتاوەکو ئێستا نازانێت تەمەنی هەرزەکاری چ تەمەنێکە زۆر وا باشە. دەزانێت لە دوای تەمەنی مەسەلەن باڵغ بوون تەواو یەک دوو ساڵێک هەرزەکاریە و دوای ئەوە ئەبێ حسابی گەورەی بۆ بکرێتن بە تایبەتی ئەوانەی کە زەواج دەکەن یانی کاک تەمەشا دەکەی مەسەلەن لە تەمەنی 17 و 18 و ئەوانە زەواجی کردووە تەواو لەلای ئێمە بۆ قۆناغ یانی دەتوانین بڵێین قۆناغی کامڵ بوونە یانی کۆمەڵگای ئێمە وا تەمەشای دەکات لەبەرئەوەی دەڵێ تۆ خێزانت هەیە مناڵت هەیە نازانێ ئەوە هەروا لەناو تەمەنی هەرزەکارییە ئەو تەمەنەیە کەوا پێویستە خۆی خاوەنی بڕیاری خۆی بێتن یان پێویستە مامەڵەیەکی تەندروستی تەندروستی لەگەڵ بکرێت لە ڕووی دەروونی و کۆمەڵایەتییەوە بۆیە بەڕاستی ئەمە هەر زۆر هەمووی باشە. دەگەڕێتەوە سەر ئاستی هۆشیاری کۆمەڵگا و تاک. کاک ئۆشەنگ خاڵێکە هەیە کە زۆر گرنگە باسی کۆمەڵگا و ژینگە و خێزانمان کرد سیستەمی پەروەردە، ئەگەر بێینە ئەو قۆناغەی کە تۆ جیاو کردەوە لە سیانزە ساڵیەوە دوایی بۆ 18 ساڵی، خوێندکارە خۆشەویستەکانمانی قۆناغی دوانزە 18 ساڵە دوایەوە ئەچنە ناو پەیمانگا و زانکۆکانەوە، سیستەمی پەروەردە تا چەند گرنگە لە ئەوەی کە تەمەنی هەرزەکاری بە شێوەیەکی باش مامەڵە بکەن؟ بەداخەوە لە سیستەمی خوێندنی ئێمە لە مناڵیەوە زۆر جار ئەمانە جیا ئەکرێتەوە یاخو بەیەکەوە نین لەو کاتەیا بەریەکەوتن دروست ئەبێ لە ناو سیستەمی خوێندنا، پەروەردە چ ڕۆڵێکی چەند گرنگی هەیە بۆی کە ئەم هەرزەکارە تەندروست بێ لەناو کۆمەڵگایە؟ ڕۆڵی پەروەردە یانی ئێمە باس دەکەین لە دوای دایک و باوک و ڕۆڵی پەروەردە دەست پێ دەکاتن یانی گرینگترین شت کەوا مەسەلەن تاک بتوانێت زانیاری لێ وەربگرێتن و هۆشیاری لێ وەربگرێتن پەروەردەیە لەبەرئەوەی خۆشبەختانە ئێستا زۆربەی مناڵانی ئێمە نازانم ڕێژەکەی چەندە بەڵام دەتوانین بڵێین لە لووتکەیە کەوا مناڵەکان دەنێنە قوتابخانە لێرە ڕۆڵی پەروەردە زۆر زۆر مهمە بەداخەوە یانی ئەمن زۆر جار باسمان کردووە لە کەناڵەکانی تریش باسمان کردووە مەسەلەن ڕۆڵی پەروەردە زۆر زۆر لاوازە لەو بوارەدا یانی بۆ نمونە توێژەری کۆمەڵایەتی لە قوتابخانەکان هەیە پێویستە مەنهەجێکی تایبەت دابنرێتن یان پێویستە بابەتێک هەبێ بە ناوی مەسەلەن نموو واتە گەشە، من بیرم دێ لە قۆناغی دوو یان سێی زانکۆ بوو مەسەلەن نمووم دەخوێند، گەشەکردن چۆن مناڵ هەر لە سەرەتای دروست بوونەوە لە یەکەم ڕۆژەوە کە لەناو سکی دایکی دروست دەبێتن تا وەکو مەسەلەن قۆناغی بەساڵاچوو ئەو کاتە ئێمە دەمانخوێند نا ئەوە پێویستە مەسەلەن یانی وەکو وەکو ڕێی من لە دوای یەک و دووی یانی دەکاتە ئێستا بووەتە مەسەلەن حەفت و هەشت و نۆی بنەڕەتی لەو کاتەوە ئەو بابەتە بخوێنرێتن لەو کاتەوە تۆ زانیاری بدەی بەو منداڵە چونکە ئەو کاتە پێویستی پێی هەیە لەوانەیە کاتێک کە گەیشتە قۆناغی زانکۆ سەرچاوە زۆرە شت زۆرە دەتوانێت مەسەلەن بەدەستی بێنێتن بەڵام ئەگەر لەو تەمەنە تۆ زانیاریت دایە چونکە بەڕاستی قۆناغی هەرزەکاری ئێمە بیرمان نەچێ تاوەکو زانکۆش دەخایەنێتن ڕاستە ڕاستە. مەسەلەن مناڵێک ئەگەر بۆ نموونە پۆلی شەش بێت لە تەمەنی 18 ساڵیە بەڵام کە دەچێتە زانکۆش هەر تەقریبەن دەکاتە قۆناغی هەرزەکاری بۆیە زۆر باش. پێویستە ڕۆڵی سیستەمی پەروەردە لێرە وەزارەتی پەروەردە زۆر زۆر مهیمە کە لەلایەن لە ڕێی توێژەرانی کۆمەڵایەتی و دەروونیەوە ئەو هۆشیاریە هەر لە تەمەنی هەرزەکاریەوە بدرێتە هەرزەکارەکە بۆی بزانێ ئێستا ئەو قۆناغەی کە تێیدا دەژیتن قۆناغی هەرزەکاریە وە جگە لەوە مەسەلەن وەزارەتی پەروەردە دەتوانین بڵێین ڕۆڵی مامۆستایانی ئاینیش وەزارەتی ئەوقاف ئەوانیش نابێ مەسەلەن. بۆ نمونە مامۆستایانی ئاینی دەتوانن خەڵک هۆشیار بکەنەوە یان زانیاری بدەنە ئەو کەسانەی کەوا هەفتانە مەسەلەن سەر لە ڕێی مینبەرەی مزگەوتەکانەوە مەسەلەن زانیاری بدەنە ئەو دایک و باوکانە کەوا چۆن مامەڵە لەگەڵ قۆناغی هەرزەکاری بکەن. بەڕاستی شتەکە زۆر زۆر ئاڵۆزە یانی پێویستی بە یانی دەستە جەمعیە ئەوە نیە بڵێم تەنیا دایک و باوک و وەزارەت پەروەردەیە ڕۆڵی هەر هەموومانە توێژەرانی کۆمەڵایەتی و دەروونی دایک و باوک وەزارەتی پەروەردە دەزگاکانی ڕاگەیاندن مەسەلەن سۆشیال میدیا ئەوانە هەمووی دەبێ هەوڵ بدەن لە بۆ هۆشیارکردنەوەی ئەو تاکانە کەوا مەسەلەن قۆناغەکانی منداڵ ڕوون بکەنەوە هەرزەکار لە چ تەمەنێکە مەسەلەن چ تەمەنێک مەسەلەن داخلی قۆناغی هەرزەکاری دەبێت لە چ تەمەنێک کۆتایی پێ دێتن ئەمانە بەڕاستی هەمووی پێویستی بەوەیە کەوا ڕێنمایی بڵاو بکرێتەوە لە ڕێگەی مەسەلەن نامیلکەوە کۆمەڵێک ڕێگای زۆر زۆر هەیە یان تو ناتوانانی بۆ منە لە 20 دقە ئاماژەی پێ ڕاستە. بکەی. دەستت خۆش بێ کاک هۆشەنگ، دەست سوپاس خۆش. بۆ تەواوی زانیاریەکانی کە بۆ ئێمە و بۆ بینەرانە خستە ڕوو، ئومێد دەکەین بینەرەکانیش سوودێکی باشیان لە وتەکانی بەڕێزت وەرگرتبێ، دووبارە سوپاس بۆ ئەوەی کە لە ستۆدیۆکانمان لە هەولێری ئازیزەوە لەگەڵمانا بوویت. سوپاس بۆ دەست تۆ. خۆش. دەست خۆش.